هاوڕیانی ڕابەخێراتن بۆ کەناڵی فەرمی دکتۆر ڕێبوار فەتاح لەسەر یوتیوب بە باشم زانی ئامانجی خۆم لە دامەزراندنی ئەم کەناڵە ڕوون بکەمەوە. ئەمە کەناڵێکی ڕۆشنبیریە، ئامانجم برەودانە بە دیبەیت و گفتوگوی ڕۆشنبیری بە تایبەتیش پرزگەلێک کە پەیوەستن بە هونەر، ئەدەب و شیعر، فەلسەفە. جەختم لەسەر ئەو بابەتانە دەبێ کە میدیای کوردی خۆیانی لێدەدزنەوە، ئەقڵیان پێی ناشکێ یان لایەن گرنگ نییە. کۆمەڵی کوردەواری ئەمڕۆ لە هەر جێن بووە لە ڕوو ڕۆشنبیریەوە لە مەترسیەکی زگا گەورەدایە. دیبەیت قوتی پێشکەوتنە. زۆر گرنگە ڕۆژانە دەربێت لە دیبەیتی ئەو پرسانەدا کە کار دەکاتە سەر ژیانی. ئەم دیبەیتە لە ڕێی کۆمەڵی مەدەنیەوە، لە ڕێی پەرلەمانەوە، لە ڕێی میدیای ئازادەوە، بە سیستمی قوتابخانە، بە هەموو ئەو دەزگانە دەکرێت کە بەشدارە بن لە بڕیاردادا، لە پێشخستنی ڕۆشنبیریدا، لە پێگەیاندنی خەڵکدا. گەر ئەمە نەبێت، کۆمەڵ ناگاتە ئاستێکی ڕۆشنبیری یەکسان. زۆر گرنگە ڕۆژانە خەڵکی لە هەر جێگەیەکدا بووە بەشدار بێت لەو پرسانەدا کە پرسی ئەو ڕۆژێ و کار دەکاتە سەر ژیانی. هەر نابێت دیبەیت بێ، بەڵکو ئەو دیبەیتەی ناو خەڵک دەبێ کاریگەر بێت لەسەر سیاسەت و بەڕێوەبردنی کۆمەڵ. ئەم دیبەیتە و ئەم دانوسانی دەسەڵات و کۆمەڵە ئاستێکی ڕۆشنبیری دائافرێنێ کە دەتوانرێ پێی بگوترێ کولتور، ئەیە بە کولتوری ئەو گەلە، ئەو نەتەوەیە، ئەو کۆمەڵە. بەڵام لە کۆمەڵگەی کوردەواری ئەمڕۆدا دیبەیتی هەموو بوارەکانی ژیان سەرکوت کراوە. لەوەش خراپتر، تا ئەمڕۆش دیبەیت لە کۆمەڵی کوردەواریدا هەر لەسەر پرزگەلێکە کە دەبواە لە زۆر دەمێکەوە ئێمە بە جێمان بێشت بە. لە کۆمەڵی کوردەواریدا ژیان پچوک کراوەتەوە بۆ کەس بنەماڵە و حیزب. خەباتی چەک پیرۆز کراوە. لاوان لە هیچ بوارێکدا دەرفەتیان پێنادرێ ببنە سەرکردە. چەک و سەرکردەی پیر دەرفەتی بۆ گەشەکردنی جوانی نێشتۆتەوە. دیارە تەنیا مەبەستم باشووری کوردستان نییە، نەخێر. لە بەشەکانی دیکەش حیزب بنەماڵە کەس ڕۆڵێکی زۆر خراپی ژێڕاوە. کۆمەڵی کوردەواری لە هەر جێیەک بێ لە کەشێکی تۆخێنەردا دەژی کە دیارە تۆخاندن و پێشکەوتن بە پێچەوانیەکەوە دەڕۆن. لەو جێگەی تۆخاندن هەیە، پێشکەوتن نییە. لەو جێگەی کە کۆمەڵ دەرفەتی پێدەدرێ یا هان دەنرێ دیبەیتی ئەو کێشانە بکات کە پەیوەستە بە ژیانیەوە لەو کۆمەڵەدا پێشکەوتن بەرقەرارە. کورد لە ڕوو ڕۆشنبیریەوە نەیتوانیوە لەگەڵ کێشەی زیندووی سەردەمی نوێی جیهاندا ڕێ بکات. دیارە لای من هەرگیز چارەسەرێکی توند و تیژ بۆ کێشەی کورد نییە لە هەر پارچێکا. ڕاستییەکەی لای من توند و تیژی چارەسەری هیچ کێشەیەک ناکات. بەرەو هەڵدێری دەبات بۆ گۆڕینی کۆمەڵ پێویستە عەقڵ بگۆڕین. عەقڵیش تەنیا لە ڕێی دیبەیتێکی بەربڵاوەوە دەگۆڕێ. ئەو دیبەیتە ڕاستە ئەمڕۆ لە ڕێی میدیاکانەوە بەرقرار نییە. لە بەرەوی زۆربەی میدیاکان بەدەست نەوەیەکی کۆنەوەیە کە لە عەقڵی نەوەی نوێ ناگات. بەڵام دەکرێت تۆڕە کۆمەڵایەتیەکان بە مەبەستی دیبەیت بەکار بهێنرێت. من ئەزموونی دوور و درێژی ژیانی خۆم دەخەمە خزمەتی ئەو دیبەیتە. هیوادارم پێکەوە توانین لە ڕێی دیبەیتەوە هەم عەقڵی خۆمان بگۆڕین، هەم عەقڵی کۆمەڵ. ئەگەر هەمووشمان گۆڕاین، ئەو دی واقعێکی دیکە فەرزەکەین کە زۆر زەحمەتە ڕێی لێ بگیرێت. من سوپاسیەوە دەکەم کە لەگەڵمدا بوون تا ئاماجی ئەم کەناڵە ڕوون بکەمەوە. هیوادارم ئێوەش بە سرنج و تێبینی خۆتان هاوکارم بن. هەروەک هیوادارم هەموو بەشەکانی ئەم کەناڵە لە خزمەتی برەودان بێ بە دیبەیتێک کە هەموو پێویستمانە. ئەویش دیبەیتێکی ڕۆشنبیریە. ئیدی من بەجێتان دێڵم. هیوادارم کاتێکی بە کەڵک لەگەڵ بەشەکانی ئەم کەناڵەدا بەسەر بەرن. لەگەڵ ڕێز و خۆشەویستی
ربا الفتح.